بینەرانی بەڕێز سڵاوتان لێبێت. ئایا دوای تێپەڕبوونی 36 ساڵ بەسەر دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستاندا، ئایا یەکێتی هێزی گەلە و هێزی بەرگریکردنە لە ئازادی، یان هێزی دەسەڵات و هێزی خۆسەپێنە و سەرکوتکەری ئازادیەکانە؟ ئایا یەکێتی نیشتیمانی کوردستان کە یەکێک لە دروشمە بنچینەکانی مافی مرۆڤە، ئەم دروشمە تەنها بەکارهێنانە بۆ بۆنە و ئاهەنگە حیزبیەکان یان بەشێکە لە واقعی پراکتیکی سیاسی یەکێتی و بەکردەوە مافەکانی مرۆڤی پاراستووە؟ ئایا یەکێتی کە خۆی وەک حیزبێکی سۆسیال دیموکرات دەناسێنێت، حیزبێکە بۆ بەرگریکردن لە دادی کۆمەڵایەتی و بەرگریکردن لە چینی هەژار و ناوەند یان بۆ پاراستنی بەرژەوەندیەکانی سەرمایەدار و کۆمپانیا گەورەکان؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە و کۆمەڵێک پرسی دیکە بە دەوری هێزێکی وەک یەکێتی نیشتیمانی کوردستاندا، میوانداری هەریەک لە بەڕێزان دکتۆر فایەق گوڵپی سیاسەتمەدار و بەڕێز سەعدی ئەحمەد پیرە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانمان کردووە. بەخێرهاتنی هەموو لایەکتان دەکەم. زۆر سپاس کاک. دکتۆر فایەق، پێم خۆشە سەرەتا لە بەڕێزتەوە بپرسم. بۆچوونێک بە شێوەیەکی گشتی هەیە کە پێی وایە هێزێک کاتێک لە ناو شۆڕشەوە دێتە ناو دەسەڵات، کۆمەڵێک قیەمی بنچینەی شۆڕشگێڕی هەیە ونی ئەکا، لەباتی ئەوەی هێزی بەرگریکردن بێت لە ئازادی وەک ئەوەی لە ناو قۆناغی شۆڕشا وابووە، لە ناو دەسەڵاتا بە پێچەوانەوە دەبێتە هێزێکی خۆسەپێن و هێزی سەرکوتکەری ئازادیەکان. تا چەند ئەم تێزە بەسەر واقعی دەسەڵاتی یەکێتی نیشتمانی کوردستان ئەچەسپێ؟ بەڵێ. خۆی یەکێتی نیشتمانی کوردستان وەکو حیزبێک کە داکۆکی لە ماف و ئازادیەکانی گەلی کورد کردووە، لە ساڵی 76 ا چۆتە سەنگەری تێکۆشانەوە دژی بە عەرەب کردن و بە بەعسی کردن و ڕاگواستن و ئەوانە. دوای ڕاپەڕین کە گەڕاوەتەوە کۆمەڵێ ئامانجی تر لە بەردەمیا بووە، بەرنامەی تر لە بەردەمیا بووە، بەڵام بە عەقڵیەتی ئەو سەردەمە، بە عەقڵیەتی ئەو کاتەی کە دژی ڕژێمی بەعس، دژی تواندنەوەی نەتەوەی خەباتی کردووە، هەر بەو عەقڵیەتە خەبات دەکا. بۆچی وایە؟ تەبعەن لەبەر دووسێ هۆکارە. هۆکاری یەکەمەوەیە کە یەکێتی نیشتمانی کوردستان یەک لەو حیزبانەیە کە لە ژێر کاریگەری با بڵێین تیوری بزافی نەتەوەیی یان ڕزگاری نەتەوەیە بووە، کە ئەمە تیوریەکی مارکسی لینینی بووە کە حیزب بە هەموو شتێک بینراوە، حیزب لە سەرووی حکوومەت و پەرلەمان و کۆمەڵگای مەدەنیەوە بینراوە. شتێکی تر ئەوە بووە کە یەکێتی مەسەلەن یەکێ لەو حیزبانە بووە کاتێک کە لە شاخ بووە، ناوچەیەکی ڕزگارکراوی سنووردار لە ژێر دەسەڵاتیا بووە، خۆی هێزی عەسکەری بووە، خۆی هێزی سیاسی بووە، خۆی هێزی بەڕێوەبردن بووە، خۆی هێزی ئیداری بووە لەو شوێنانە. لەبەرئەوە کە هاتۆتەوە ئەو دوو لەژێر کاریگەری ئەو دوو فکرەیە، فکرەی خێڵەکی یان عەقڵیەتی خێڵەکی هەرێمی کوردستانیش ئەوەش تەسیری هەیە، لەژێر کاریگەری ئەو مەفهومانە ژیاوە و نەیتوانیوە خۆی بگۆڕێ. و بۆچی نەیتوانیوە خۆی بگۆڕێ؟ بە قەناعەتی سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان، بە قەناعەتی منەزیرەکانی یەکێتی نیشتمانی کوردستان، ئەگەر گۆڕانکاری بکرێت ئەو گۆڕانکاریانە لە بەرژەوەندییانە نییە، وەکو جاران دەسەڵاتیان نامێنێ، وەکو جاران ناتوانن کۆنترۆڵی هەموو بوارەکانی ژیانی ئابووری و ڕاگەیاندنی و کولتووری و لایەنەکانی تری کۆمەڵگای کوردستان بکەن. لەبەرئەوە بە ڕەئی من یەکێتی دوای ڕاپەڕین و دوای ڕووخانی ڕژێمی سەدام و دوای گۆڕانکارییەکانی تریش نەیتوانی خۆی لە حیزبێکی سیاسی سەردەمی با بڵێین شاخ و خۆی لە حیزبێکی سیاسی کە لە ژێر کاریگەری مارس تیوری دیموکراتی ناوەندیدایە بگۆڕێت بۆ حیزبێکی مۆدرێنی سۆسیال دیموکرات لەگەڵ پێوانەکانی سەردەمدا بگونجێ لەگەڵ بەڵام لە ئەزمموی یەکێتیە کە لە من ناوچەیە فەرمانڕەوا بۆ ئێمە دەتوانین باس لە بوونی نسبەتێکی زیاتری ئازادی بکەین لە بەشێکی دیکەی ناوچەکانی کوردستان و تەنانەت لە تەواوی عێراقیشە. ئایا ئەمە نمونەیەک نییە بۆ ئەوەی کە یەکێتی حکومێکی مەدەنی تر و دیموکراسی تری کردووە؟ خۆی تۆ ئێستا مەسەلەن کە باسی ئەوە کە ئەبێ بەداخەوە یانی لە دوای ڕاپەڕین یەکێ لە دەرەنجامە خراپەکانی شەڕی ناوخۆ و ناکۆکی و ململانێ نێوان حیزبە دەسەڵاتدارەکانی کوردستان ئەوە بوو کە کوردستان بە عەمەلی بووە بە دوو بەشەوە، بەشێکی لەژێر دەسەڵاتی پارتی دیموکراتی کوردستانە، بەشێکی لەژێر دەسەڵاتی یەکێتی نیشتمانی کوردستانە. تۆ بەس ئەوەی مقاڕنەیەکین بە تەرەفەکەی تر. یعنی چ بە تەرەفەکەی تر و چ بە عێراقیش. لە هەندێ بەڵێ ئێستا من دێمە سەر عێراق، من لەوانەیە لەسەر مەسەلەی عێراق ڕەئیم وانەبێ. لە هەندێ ڕووەوە ئەگەر تۆ مقارنەی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی بکەیت لە هەندێ مەسایلا فەرقیان هەیە مەسەلەن لە بەڕێوەبردنی کاروباری وڵات و حیزب و پابەندبوون بە با بڵێن کۆمەڵێ پێوانەی ڕێخستنی ئەوانەوە پارتی باشترە تا یەکێتی بەڵام لە مەجالدان بە قسەکردن لە مەجالدان بە تەعبیرکردن ڕەخنەگرتن لە حیزب و لە دەسەڵات یەکێتی باشترە زۆر سپاس زۆر سپاس دکتۆر کاک سعدی ئەمەوێ بێمە لای جەنابت و لە بەڕێزت بپرسم دکتۆر فایق باسی لەوە کرد کە یەکێتی حیزبێکە لە شاخەوە هاتووە و ئەم هاتنەی لە شاخەوە مۆدێل و عەقڵی شاخی باڵادەست کردووە بەسەر سیستمی بەڕێوەبردن و حکوومەتکردن لە ناو شارە ئەمەش وای کردووە لە باتی ئەوەی هێزێک بێ ئازادی خواست بێ کۆمەڵی ئەنجامی خراپی بۆ ئازادەکان و بۆ مافەکانی مرۆڤ لێ بکەوێتەوە تۆ ڕات چیە؟ وەڵا من تەعلیقم نیە لەسەر قسەکانی دکتۆر فایەق، دکتۆر فایەق ڕەئی ئازادە لەوەی کە چۆن ڕەئی دەرەبڕێ، من بە گشتی باسی ئەوە ئەکەم کە یەکێتی نیشتیمانی کوردستان وەکو هێزێکی گەورەی لە کوردستان لە ساڵی 76 ەوە دروست ڕایگەیاندووە کە دامەزراوە لەسەر دەستی چەند کادیرێکی و تێکۆشەرێکی کوردستانی عێراق و بە سەرپەرشتی جەنابی مام جەلال لە ئان و ساتێکی زۆر دژوار وە کە چەند مانگێکی کەم بەسەر شۆڕشی ئەیلول و ڕێکەوتننامەی جەزائیردا تێپەڕ ببوو ئەو ڕێکەوتننامە شوومەی کە بۆ هۆی ئەوەی کە مەئیوسی و بێ ئومێدی باڵی ڕەشی بەسەر هەرێمی کوردستاندا ڕابکێشی و حکوومەتی عێراق سیاسەتی ڕەگەزپەرستی خۆی بەبێ کێشە و بەرگری دابمەزرێنێ. هەر بۆیە یەکێتی نیشتیمانی لەو ئان و ساتە لە دایک بوو و ئەوە بووە باعیسی ئەوەی کە خەڵک جارێکە ئومێدی بێتەوە بەر، هەر ساڵێک پاشی دامەزران دەستی کرد بە خەباتی چەکدار و بەرەنگار بوونەوەی ڕژێمی بەعس و ڕێگرتن لە جێبەجێکردنی سیاسەتە گڵاوەکانی. ئەگەر ئەمە بێین ژیانی یەکێتی یا تاریخی یەکێتی نیشتیمانی 36 ساڵی ڕابردوو یەک مەقتەعی هەڵبژێرین و ئەو مەقتەعە بکەینە نموونە بۆ تەقیمکردنی یەکێتی ئەمە بۆچوونێکی هەڵەیە. یەکێتی نیشتیمانی بە قۆناغی زۆر جیا جیادا تێپەڕیوە، قۆناغی سەعدی کاک سەعدی ئەگەر ئەگەر مۆڵەتم بدەی کاک سەعدی ئەمەوێت پرسیارەکەت بەم شێوەیە لێ بکەمەوە. ڕەخنەیەک کە لە یەکێتی دەگیرێت تێگەیشتم. بەڵێ ڕەخنەیەک کە لە یەکێتی دەگیرێت ژمارەیەک لە چاودێران پێیان وایە کە شێوازی بەڕێوەبردن و حکومەتکردنی یەکێتی لە ناو شارە عەقڵی شاخ بووە و ئەم عەقڵە وای کردووە کە جۆرێک لە خۆسەپێنی یەکێتی بەسەر ژیانی مەدەنی و ژیانی سیاسی کۆمەڵگا بسەپێنێ. ئایا وایە بە بۆچوونی بەڕێزت؟ ئاخر هەڵەیەکە هەڵەیەکە لەوێیە هەڵەیەکە لەوێیە من تەسەورم نەدەکرد دکتۆر فایق ئەو هەڵەیە بکا چونکە دکتۆر فایقیش لە شاخەوە هاتبوو و ئێمە هەم لە شاخەوە هاتووین هەم لە کۆمەڵگایەک ئەژین و ئیدارەی کۆمەڵگایەک دەکەین ئەو کۆمەڵگایەش بە پێی مواسەفات ئیستیراد نەکراوە کۆمەڵگای کوردەواریە و ئاستی سەقافی ئەوانەی لە شاخ دابەزین و ئەوانەی لە خوارەوەن هەمووی لێکچوون من نابی دانیشتوانی یەک چاخانە یا یەک زاویە یا نووسەرانی یەک ڕۆژنامە یا چارپێنج سەرکردایەتی لە هەر یەکێک لە ڕێکخراوە سیاسیەکان بە نموونە وەرگرم بیکەمە پێوەر بۆ هەموو کۆمەڵگای کوردەواری لە کوردستانی عێراق. ئێمە لە ئاستی سەقافی و لە بواری دیموکراتیزەکردنی کۆمەڵگا ئەبێ ئێمە هەڵوەستەیەک بکەین و پێم وایە لێکدانەوەکە لێکدانەوەیەکی هەڵەیە. دەیان ساڵ بگرە زۆر زیاتریش خەڵکی کوردستان لە ژێر سایەی یەک لە دوای یەک ڕژێمی دیکتاتۆری بە دەستێکی ئاسنین حوکمڕانیان کردووە و ئەوە جیل لە دوای جیل بەم شێوە پەروەردە کراوە. ئێمە ئەگەر بمانەوێ بە بەیانێک یا بە ئەمرێکی ئیداری هەموو ئەو بواری پەروەردەیی و پێکهێنانی ئەم کۆمەڵگایە و شێوەی بیرکردنەوەی خەڵکی ئەم وڵاتە ئەگۆرین، ئێمە بە هەڵەیەکی زۆر گەورەدا ئەچین و ناگەینە هیچ ئەنجامێک. دڵنیام لەوەی کە نە لە بەرنامەدا بوو هەڵبژاردن بکرێت ساڵی 1991، نە لە بەرنامەدا بوو حکومەتی هەرێمی کوردستان دابمەزرێ، تەنانەت ئەسڵەن لە بەرنامەشدا نەبوو، کەسیش بڕوای نەدەکرد کە عێراق دەچی کوێت دەگری و خۆی تووشی ئەم تەنگ و چەڵەمەیە دەکا. ئەوە موفاجیء بوو چۆن بۆ ئێمە و ئاواش بۆ کۆمەڵگای نێونەتەوەیی. بەڵێ بەڵێ کاک سەعدی کاک سەعدی زۆر سوپاست دەکەم کاک سەعدی زۆر سوپاس ئەوەی جەنابت وتت گەشتە من زۆر سوپاست دەکەم. نا نا جوابی دکتۆر فایەقم نەداوەتەوە بوەستە جارێ تۆ خۆ من ناتوم گوێ لە دکتۆر فایەق بگرم بە تەنێ و گوێ لە جەنابت بگرم دەبێت دوو قسە بکەم لەسەر ئەوەی ئێستا چۆنە ئێستا کە ئێمە لە لە یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتاوە بریاری ئەوەی داوە کە بڕوای بە ئازادیە دیموکراتیەکان هەیە و سیاسەتی داڕشتنی داڕشتنی سیاسەتی کۆمەڵایەتی ئەگۆڕێ لە یەکسان کردنی مافی ژن و پیاو و ئازادی قەڵەم ئەدا ئەوڕۆ هەرکێ هەر شوێنێک یەکێتی لێدابی تێدابی ئازادی تێدایە. و ئەو هەموو گۆڤار و ڕۆژنامە و ڕادیۆ و تەلەفزیۆنانەی کە دەرەچن 80% 85 ی سەربەخۆن، پێم وایە ئەمە کارێک نییە یەکێتی دەرک نەکا یارمەتی کێ دەدا و ڕەخنەشی لێ دەگرێ، ئەگەر ڕەخنەی قەبووڵ نەبێ میسداقیەتی لە بەین دەچێ و لە تەقییم کردنی من نایەمە سەر بەراورد کردنی یەکێتی و پارتی، بەڵام هەڵوێستی ئۆپۆرتۆنیستی لە بابەتی ئەو هەڵوێستەی دکتۆر فایق ئێستا لە تەقیم کردنی پارتی و یەکێتی وتی fifty fifty هەردووکیان ڕازی بکا و ئەوەیە یەک لە موسیبەتەکانی خوێندەوارانی کورد کە نایانەوێ ڕەئی حەقیقی بدەن لە تەقیم کردن خۆ کەس پێی توڕە نابێ ئەگەر ئەگەر ڕەخنە لە یەکێتی دەگرێ یەکێتی پێی توڕە نابێ من دڵنیای دەکەم لەوەی کە ناو یەکێتی خەڵک هەیە ئێستاش دەیەوێ بە عەقڵی شاخ ئیش بکا بەڵام خەڵێکی خەڵکێکی زۆر و زەبەند هەیە دەیەوێ کولتوورێکی سیاسی مۆدێرن لە هەرێمی کوردستان حاکم بی بە شێوەیەک کە هەم یاسا جێبەجێ کرێ هەم یا ئازادیە دیموکراتیەکان دەستەبەر بەڵێ زۆر سپاس سپاس کاک سەعدی دکتۆر چیت هەیە لەسەر ئەو قسانە بۆ کاک سەعدی باسی گۆڕانکاری و دیموکراتی وانەکە من هەندێک پرسیاری لێ ئەکەم بەس شتی عەمەلی مەسەلەن یەکێتی نیشتمانی کوردستان لە دوای لە دوای ڕاپەڕینەوە بەشداری کردووە لە پێگەێن هەڵبژاردنی پەرلەمان و پێگەێنانی حکوومەت و ئەوانە بەڵام هەر خۆی یەکێک لەو لایەنە سیاسیانە بووە کە ڕێگەی نەداوە حکوومەت و پەرلەمان و دەسەڵاتی دادوەری کارەکانیان بە شێوەیەکی ئاسایی بەجێ بهێنن حکوومەت حکوومەتی خۆیەتی پەرلەمان پەرلەمانی خۆیەتی بەڵام تەعریفی ئاسایی چییە دکتۆر؟ تەعریف کە بە یارمەتی خۆت مەسەلەن ئێستا بۆ نمونە بۆ نمونە ئێوە لە بەرامبەر وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستان ئیدارەی گشتیتان دروست کردووە لە بەرامبەر وەزارەتی پێشمەرگە فەرماندەییتان دروست کردووە لە بەرامبەر وەزارەتی تەندروستی نەخۆشخانەکانی شۆڕشتان دروست کردووە لە بەرامبەر وەزارەتی کارو داد وەزارەتی داد کاروباری کۆمەڵایەتیان دروست کردووە لە بەرامبەر وەزارەتی ناوخۆ دەزگای زانیاری و دامودەزگای ترتان دروست کردووە. بەڵام ئایا ئەو دەزگایانە هاوکاریەک نیە بۆ دەزگا ڕەسمیەکانی حکومەت؟ ئەم دەزگاریانە ئەم دەزگایانە هەمووی ئاستەنگیان نا نا ئاخر تۆ ئەڵێی تۆ ئەڵێی ئێمە گۆڕانکاریمان کردووە شتی باشمان کردووە منیش ئەڵێم ئێوە گۆڕانکاریتان نەکردووە نەک هەر گۆڕانکاریتان نەکردووە نەک هەر گۆڕانکاریتان نەکردووە بەڵکو هەندێ شتیشتان کردووە کە بەڵام دکتۆر کۆمەڵگاتان ئیدارەتان بەرەو دواوە گێڕاوەتەوە. ئەمەوێ لێت بپرسم یانی کە تۆ ئەڵێی کارێکتان کردو ئیدارەتان بەرەو دواوە گێڕاوەتەوە شتێکتان کردو خراپ بووە یعنی ئەمە بۆ ئەوەی لە عمومیات دەرچین بە نمونە یعنی بە شتی ڕۆشن و مەسەلەن تۆ ئێستا لە کاروباری کۆمەڵایەتی چەند ساڵ ڕێگە نادا یاسا جێبەجێ بکرێت. کۆمەڵێک کێشە هەیە لە باتی ئەوەی لە ڕێگەی یاساوە جێبەجێ بکرێت لە ڕێگەی دانیشتنی چەند احترامم هەیە سەرۆک خێڵێکەوە و سڵحێکی عشاعریەکەن و کێشەکەش کۆتایی نایەت و جارێکی هەڵەیەتەوە. لەسەر مەسەلەی وەزارەتی دارایی و ئیداری گشتی مەسەلەن ئیداری گشتی تا ئێستا یعنی ئیداری گشتی سەر بە حیزبە باشە بۆ ئیداری گشتی چییە ئەمە چ پەیوەندیەکی بە وەزارەتی داراییەوە هەیە چ جۆرە تەنسیقێکیان هەیە کامیان هەیە بۆ کامیان کامیانی ژەکا بۆ کامیان ئەم ئیداری گشتیە کە داهاتی کۆکاتەوە بۆ کێیە با بۆ چی لێ ئەکات یعنی ئەمە ئەمە کۆمەڵێ مەشاکلی گەورە گەورە زۆر سپاس زۆر سپاس کاک سەعدی کاک سەعدی کاک سەعدی من من لە تۆ پرسم ئایا یەکێتی نیشتیمانی کوردستان لانی کەم لە سنووری فەرمانڕەوایی خۆیان نەئەکرا لە باتی دروستکردنی مەکتەبی کۆمەڵایەتی دادگاکان سەربەخۆکا و داواکاری گشتی چالاک بکا بۆ ئەوەی هەموو ئەو هەموو ئەو کەیسانەی کە هەیە هەموو ئەو کەیسانەی کە هەیە لە ڕێی دادگاوە چارەسەر بکرێ یان ئایا بەڕاستی دادگاکانی سەربەخۆ کردووە؟ ئاخر نا وانیە وانیە کاکە تۆ مەکەوە عەینی هەڵەی دکتۆر فایەق. من ناکەوم هەڵە بەڵام پێم خۆشە ڕەئی تۆ بزانم لەسەر ئەوە. هەڵە نیە ئەوە حەقیقەتە وجودی هەیە ئەو شتانە. نا نا ئەوە هەڵەیەکی گەورەیە دەیکەی چونکە وەزارەتی داخلی نەبووە کە ئیدارەی گشتی هەبووە ئێستا لەوەتی وەزارەتی مالیە نەبووە کە ئیدارەی گشتی هەبووە لەوەتی وەزارەتی ئێمە لە دوای ڕاپەڕینەوە ببورە کاک سەعدی لە 92 حکوومەتمان هەیە پەرلەمانمان هەیە ئیدارەی گشتی لەو کاتە دامەزراوە. قسەی خۆت تەواو کە ئەمن چاوە ئەمن تەحەمول دەکەم چاوەڕێکەم ئەگەر تۆ تەحەمول ناکەی ئەم قسەکانی خۆم کەوە مشکلەی تۆیە دیموکرات. بەڵێ باشە کاک سەعدی فەرموو. فەرموو کاک سەعدی. دەی. بەڵێ فەرموو. ئیدارەی گشتی هەبووە پێش وەزارەتی دارایی. وەزارەتی دارایی کە دروست بووە هێدی هێدی وەزارەتی وەزارەتی دارایی بەهێز دەکرێ، ئیدارەی گشتی دەسەڵاتی کەم دەکرێتەوە. ئیشەکانی ئیدارەی گشتی ئێستا حەسرە لەسەر ئیدارەی حیزب عیلاقەی بە حکومەت و ئیشی حکومەتەوە نییە. ئەی ئەمە دنیایەک موئەسساتی حیزبیمان هەیە، چۆن مەکتەبی ڕێکخستنمان هەیە، چۆن مەکتەبی پەیوەندیەکانمان هەیە، ئەوە مەکتەبی ئیدارە و دارایی گشتیمان هەیە کەم ئەو مەکتەبی ئیدارە و دارایی گشتی لەو بەشەی کە پەیوەندی بە نەسرەی حیزبەکانەوەیە خازعە بۆ ڕەقابەی مالی سەر بە وەزارەتی دارایی و سەر بە حکومەتی هەرێم. ئەوەی کە پەیوەندی بە بە مەکتەبی کاروباری کۆمەڵایەتیەیە لەو کۆنگرەیە بڕیارمان لێدا کە ئەو کاروباری کۆمەڵایەتی لەبەر ئەوەی یاسا وردە وردە بەرەو سەقامگیری دەچی دامودەزگا کانی تەنفیزی بەرەو بەهێزبوون دەچی ئەو کاری کاروباری کۆمەڵایەتیە دەبێ بە هەمئاهەنگی لە لایەک و لە لایەکی تریش ئیشەکانی خۆی حەسر کا لەسەر بڵاوکردنەوەی ڕووناکبیری ڕووناکبیری یەکتری قەبووڵ کردن و نەهێشتنی تەشەنوجاتی ئیجتیماعی. دامودەزگای زانیاری و دەزگای پاراستنی کە هەیە ئەمە دوو دەزگای موخابەراتی بوونە بۆ دژە تێرۆر و بۆ بەرەنگار بوونەوەی هەڕەشەکانی لەسەر هەرێم هەیە. بە دروستبوونی دەزگای لە تایبەت بە موخابەرات بۆ هەرێمی کوردستان ئەو دوو دەزگایە بەڵام لەوێ کاک سەعدی ئەتوێنەوە. کاک سەعدی یانی پرسیارێکی گرنگ ئێستا کاک کە سەعدی ئێمە ناتوانین. کاک سەعدی ببورە من پرسیارێکی گرنگم هەیە پرسیارێکی گرنگ کاک سەعدی ئەم دەزگایانە دەی. دەزگای دژە تیرۆر دەزگای هێزی پێشمەرگە لە کوردستانە دەزگای ئەو دەزگانەی دیکە کە حیزب خاوەنێتی پێت وانیە گرنگە ئەم دەزگایانە بە حکومەتی بکرێ لە باتی ئەوەی لەژێر فەرمانی حیزبا بێ لەژێر فەرمانی حکومەتا بێ و دەزگایەکی ئیستیخباراتی نیشتمانی بێ نەک دەزگایەکی ئیستیخباراتی حیزبی. بەڕێز ئێوە زۆر پەلەتان لەوە زیاترە لەوەی کە وەقت ئیجازە دەدا. من پێم وایە ئێوە ئێستا چاوەڕێی ئەوەن حکومەتی هەرێمی کوردستان وەکو حکومەتی بەریتانیا وەکو فەرەنسا کە سەدان ساڵی بەسەداچوو ئاوا بێ. ئێمە لە تەوری دروستبوونداین، لە پرۆسەی دروستبوونداین و ئێستا ئەوەی کە پەیوەندی بە وەزارەتی پێشمەرگەیە، لە فەترەی ساڵ و نیو و دوو ساڵی ڕابردوو هەشت لیوای نیزامی دروست کراوە و هەشت لیوای تر ئێستا لە دروستبووندایە، بە کۆتایی هاتنی دروستبوونی ئەو 16 لیوایە کۆتایی بە کاروباری فەرماندەی گشتی دەهێ، بەڵام ئەم گۆڕینە فەرقی هەیە لەگەڵ سویچی کارەبا دەیکەوە یا دەیکوژێنی لە چەند چرکەیەکدا. ئەمە پرۆسەیەکە پێویستی بە بژارکردن هەیە، پێویستی بە تەنزیمکردن هەیە، پێویستی بە ڕاهێنان هەیە، پێویستی بە پڕچەک هەیە و ئەوە وەکو هەموو شتەکانی تر. بەڵام تۆ باسی ئەو هەنگاوە ناکەی ئێستا هەشت لیوا دروستکراوە لە هێزی پێشمەرگە و ئەوانە هێزی پێشمەرگەی نیشتیمانین پەیوەندییان بە حکومەتی هەرێم و دامودەزگا پەیوەندیدارەکانەوە هەیە. بەڵێ. بەڵێ زۆر سوپاس. دکتۆر فایەق پێت وا نییە ژمارەیەک لە چاودێری سیاسی کە ڕەخنەگرن بەسەر دامەزراوەی سیاسی کوردی و دەسەڵاتی کوردی و لەوانەش بەسەر یەکێتی نیشتیمانی کوردستانەوە پەلە ئەکەن و پێیان وایە کە پێویستە لە کاتێکی زۆر خێرایە هەموو ئەو چەکسازیانە بەڕێوە بچێ تەحەمولی ئەوە ناکەن تەوەری تاریخ و گەشەسەندنی واقع خۆی ئەو شتانە دروست بکا کە بەرهەم دێت پێت وانە پەلە ئەکەن لە نا نا پەلەکردن نییە ئێمە ئەوە 20 ساڵ بەسەر حکومڕانی کوردا تێپەڕی لە هەرێمی کوردستاندا و ئەم عەسرەش عەسری وەکو هین ئەڵێ سرعەیە عەسری تەکنۆلۆژیایە سەردەم سەردەمی تەکنۆلۆژیایە و خەڵکیش داواکە خەڵک هەموو لە ئاستی ناوخۆ لە ئاستی دەرەوە هەموو داوایەکە هەموو داوایەکەن حکوومەت هەرێمی کوردستان یەک بخرێتەوە تا ئێستا دوو ئیدارەی زۆر زۆر وازح هەموو داواکەن وەزارەتی پێشمەرگە یەک بخرێتەوە هەموو داواکەن وەزارەتی ناوخۆ و مالیە ئەمانە یەک بخرێتەوە ئەمان هەر دوایە خەن ینی بەڕاستی ینی چاودێرانی سیاسی پەلە ناکەن چاودێرانی سیاسی ئەیانەوێ ئەو کێشە بچووکانە کە ململانێی سیاسی و عەقڵیەتی حیزبایەتی و عەقڵیەتی شاخ و عەقڵیەتی دیموکراتی ناوەندی لە هەرێمی کوردستانا دروستیان کردووە بە زووترین کات لا بەلاوە بنرێن و بکەوینە سەر بەرنامەی ئاسایی خۆمان پێشخستنی بواری ئابووری کۆمەڵایەتی ئازادی ببینە خاوەنی دەستورێکی دیموکراتی ئێمە تا ئێستا دەستورمان نییە باشە کێ ڕێگەی لێگرتوین تا ئێستا ئێمە دەستورمان نەبێت هەموو دنیا ئەڵێ ببنە خاوەنی دەستور بەندێکی سەرەکی. دەستوری عێراق لە کە 2005 دەرچووە ئەڵێ ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان خاوەنی دەستوری خۆی بێ یان هەرێمی کوردستانی فیدراڵ. بۆچی تا ئێستا ئێمە دەستورمان نییە؟ کی ڕێگەی لێگرتوین؟ یعنی ئەمە چی ئەوێ؟ یعنی چ کێشەیەک دروستەکە؟ ئەوە تا ئەو دەستوری ئەو ڕەشنووسەی کە نووسراوە ڕەشنووسیەکە کۆمەڵگای کوردستان، سیاسەتی کوردستان، یاسا و حوکمڕانی کوردستان بەرەو چاخەکانی ناوین ئەباتەوە، کۆمەڵێ مەرجی داناوە بۆ پێگەیانی حیزبی سیاسی، ئەمەندەی دەسەڵات داوە بە سەرۆکی هەرێم، ئەوەندەی دەسەڵات ئەمەینەی سنوور داناوە بۆ چالاکی سیاسی، کەس ناتوانێت هیچ چالاکیەکی سیاسی بکە، ناکۆکە لەگەڵ زۆربەی بەندە دیموکراتیەکانی دەستوری عێراقیش و لەگەڵ دەستورەکانی جیهانیشدا. کێ ڕێگەی لێگرتوون ئەم دەستورە بهێنینەوە جارێکی کە لە پەرلەمان مناقەشەی بکەین و هەندێک شتی بەندی خرابی هەیە با بڵێن نەگەتیفی هەیە ئازادی سیاسی سنووردارەکە و چیتر و چیتروانە ئەمانە لابێن و هەندێک بەندی تری باش دابنێن و لەگەڵ دەستورەکانی جیهانا بگونجێ و بیکەینە بنەمای کار و تێکۆشانمان نەک وەکو ئێستا مەسەلەن ئێستا ئێمە دەستورمان نیە ئەو یاسانێش کە لە دەرەکرێن لەسەر ئەساسی دەستور نییە مصداقیتیان نیە زۆر کێشەمان هەیە یەکێ لەوانە مەسەلەن دەستورە هیچ هەنگاوی بۆ نانرێ و و هیچ ئاستەنگیەکیش نییە ئێمە کاک من و کاک سعدی کاتی خۆی پێکەوە ئەندامی خولی یەکەمی پەرلەمان بووین. ڕژنووسێکی دەستور لە ساڵی 92 هاتە پەرلەمانی کوردستان درایە لژنەی یاساییش لژنەی یاساییش خەریک بوو خوێندنەوەی بۆ کرد ئامادەیە کرد مەکتەبی سیاسی هەردوو حیزبەکان نیانهێشت باشە ئەو کاتە خەریک بوو ببینە خاوەنی دەستور لەمە 20 ساڵە تا ئێستا دەستورمان نییە ئەمە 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 ئەگەر بڵێن بۆ دەستورمان نییە ئەمە پەلەیە پەلەکردن نییە. کاک سەعدی ئەزموونی حکومڕانی کورد نزیکی 20 ساڵە لە ماوەی ئەم ئەزموونایە کۆمەڵێ هەڵەی بونیادی لە ناوم ئەزموونایە هەیە چ سەربەخۆ نەبوونی دادگا چ بێلایەن نەبوونی هێزی پێشمەرگە چ ئەوەی دکتۆر ئاماژەی پێکرد مەسەلەی نەبوونی دەستورێک کە هەموو ژیانی سیاسی هەرێمی کوردستان ڕێک بخا پێت وایە ئەمە نیشانەی ئەوەیە کە یەکێتی وەکو هێزێکی گرنگ لە کۆمەڵگایە کار لەسەر موماتەڵەکردنی ئەم قۆناغاکە و تێپەڕاندن و هێشتنەوەی دەسەڵاتی حیزب بەسەر واقیعە یان سەبر و چاوەڕوانی تا کەی؟ من پێم وایە فەرقی من و دکتۆر هەر تەنها ئەوەیە من سیاسەتی عەمەلی دەکەم لەسەر عەرز و ڕۆژانە موتابەعەی گۆڕانکارییەکانی ناوەوە و دەوروبەری خۆمان دەکەم. جارێ ئەوەی پەیوەندی بە دەستورە ئێمە دەمانەوێت دەستورێکی هەرێمی کوردستان دەربچێ کە کاری پێ بکەین. بەڵام بۆ بەڵام بۆ لە 92 تا ئێستا دکتۆر فایەق دەڵێ کارمان بۆ دامەزاندنی دەستورێک کردووە نووسینی ڕەشنووسی دەستورێک کردووە لەناو پەرلەمانە تا ئێستا ڕاگیراوە. ئێ عەجەلە چیە خۆ من جوملەی دووەم ئەوە بوو یانی تۆ پەلەکەت لە چیە و عەجەلەی بۆ بکەی. و ئێمە نامانەوێت دەستورێک بنووسین بۆ ئەوەی دوای پاش تێکچوونی ئیدارە و وەزعی هەرێمی کوردستان تاریخ بنووسێ برێ بەخوا دەستورێکی چاک بوو بەداخەوە فریا نەکەوتن ئیشی پێ بکەین. من پێم وایە عاملی داخلی و عاملی دەرەکی هەن پێویستە نازج بن پێویستە پێ بگەن ئینجا ئێمە بتوانین دەستورێک بە گوێرەی پێویستیەکانی خۆمان و گونجاو بێ لەگەڵ دەستوری عێراقی شتێکیش پێشکەوتن خواستر بێ لە دەستوری عێراقی دەربکەین. و ئەو ڕاگرتنە تەنها لەبەر ئەوە نییە مماتەلە هەبێ یان ناڕێکی هەبێ لەناو حکومەتی هەرێمی کوردستان یا لە بەینی دوو هێزە ئەساسیەکە، بەڵکو پەیوەندی هەیە بە عاملی ناو عێراق و پەیوەندی هەیە بە عاملی دەرەکی و لە ماوەیەکی زۆر کورتدا ئەو دەستورە دەخرێتە ناو باس و لێکۆڵینەوە ئەگەر خەڵکێک هەیە شتێکی ئیزافی هەیە یان پێشنیاری هەیە بۆ ڕێفۆرمێک یان گۆڕانکارییەک لە فەقەرەیەکی موعەیەن دەتوانێ بیکا و ئێمە حەقیقی حوکمڕانیمان بە شێوەیەکی فەرمی و دەستووری لە عێراق لە ساڵی 2005 ەوە دەستی پێکردیە. ئێمە لە 91 و 92 ەوە پەرلەمانمان هەبووە، حکومەتی هەرێممان هەبووە، بەڵام حکومەتی ئەمری واقعمان هەبووە، لە لایەک هەندێ لە وڵاتان ڕێزی لێ گیراوە، لە لایەن هەندێک لە وڵاتان تەحەمولی کراوە، ئەوانە دوو کەلیمەن مەعنای خۆیان هەیە، ڕێزی لێ گیراوە، تەحەمولی لێ تەحەمول کراوە وەکوو دەسەڵاتی ئەمری واقع. بەڵام لە ساڵی 2005 ەوە هەرێمی کوردستانی عێراق دامەزراوێکی دەستوورییە و ئەو دامەزراوی دەستوورییە بەڵام مەعنای وە نییە ماسی بێ کێردە و بە کەیف خۆی دەتوانێ هەموو بریارێک بدا، هیچ بریارێکی نابی ناکۆک بێ لەگەڵ دەستووری عێراق. بۆ مەسەلەی وەزارەتی پێشمەرگە ئێوە ئەزانن و وەزارەت داخلی. ئەمڕۆ لە هەرێمی کوردستانی عێراق ئەگەر گۆڕانکاریت دەوێ بەبێ یەکێتی و پارتی ناکرێ. ئەگەر بڕیاری گرنگت دەوێ بەبێ یەکێتی و پارتی ناکرێ. ئێمە و ئیسلامی ناکۆکیش بین، ئێمە و گۆڕان ناکۆکیش بین، یەکێتی و یەکگرتوو ناکۆکیش بن، وەزعی هەرێمی کوردستان تێکناچی، بەڵام دڵنیابە لەوەی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان ناکۆک بن، بارودۆخی هەرێمی کوردستان تێکەچێ. بەڵێ. بۆیە ئێمە لە مەوزوعی مەوزوعی حەتا ڕێکەوتنامەی ستراتیجیش ئەمە زەمینە خۆشکردنە و زەمانەتێکی ترە بۆ ئەوەی ناکۆکی لە بەینی ئەو دوو هێزە سەرەکیە نەمینێت چونکە پاشەڕۆژی هەرێمی کوردستان بەو هێزانەوە بەندە. بەڵێ. بۆ چونکە زۆر جار ئەوە مەوزوعی پرسیارە ئەو ڕێکەوتنامە ستراتیجیە بۆ زەرەری داوە. بەڵێ. و ئەو ئازادیەی کە لە هەرێمی کوردستان عێراق هەیە ئەمڕۆ لە هیچ جێگایەکی تر نیە و دڵنیابن لەوەی کە دامەزراوەکانی حیزبی کە هەبووە وردە وردە لەگەڵ بەهێزبوونی دامەزراوە حکومیەکان داوەزراوە حیزبیەکان بەرەو کۆتایی دەچن بەڵام ئەو نەوعە بریارانە بە ئەمر ئیداری دامەزراوێک حەل کەی دامەزراوێک دروست کەی ئەمە هەڵەی گەورەیە و نامانگەیەنتە ئەنجام. زۆر سوپاس دکتۆر فایەق. کاک سەعدی وتی ئەو ئازادیەی لە لە کوردستانی عێراقەیە لە هیچ شوێنێکی لە هیچ شوێنێک نییە بە نەڵێم. وەڵی بەداخەوە یانی کاک سەعدی بەڵێ. بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بەیتەوە ناوبڕێکمان هەیە. بەڵێ. بینەرانی بەڕێز ئەچینە ئەم ناوبڕە و دوای ناوبڕەکە پرۆگرامەکەمان بەردەوامە و لەگەڵتانین.